نوترین حالتی کنکردنی بۆری گواستنەوەی نەوتە لە کەرکووک کە لە شەوێکی درەنگدا دەست بە سەرم ئۆتۆمبیلەدا گیراوە لەلایەن هێزە عێراقیەکانەوە کاتێک کە سەرقاڵی ئەو بوونە نەوتی شارەکە بە قاچاق بگوازنەوە بۆ دەرەوەی کەرکووک. لە دوای 16 ئۆکتۆبر ئۆمەیە کەم جار نییە کە بەو شێوەیە نەوت بە قاچاق دەبردرێت و بۆڕەکانی گواستنەوەی نەوت کون دەکرێت. ئەوەی کە ئەمڕۆکە لە کەرکووکە گوزارێ لە مەزالی نەوتا بەتابەتی دزیکردن چ لە نەوتی خام چ لە بەرهەمە نەوتیەکان چ لە کونکردنی بۆری و بە هەدەردانی و فرۆشتنی بە شێوەیەکی نایاسایی بەداخەوە کۆمەڵی هێزە چەکدارەکانیش تێوە گلاونەوەگەوەی کە دوێنێ ڕوویدا لە ناوچەی تازا کۆمەڵێک مەسایلی کێکی هەیە ئەوە گەڕێتەوە بۆ پاشاگردانی کێسا لە کەرکووکە هەیە. حکومەتی عراق و هەرێمی کوردستان ئێستا لێک تێگەیشتنیان هەیە بۆ هەناردەکردنی نەوتی کەرکووک بە ڕێگای هەرێمی کوردستان بۆ تورکیا کە ئەمەش بە بڕوای ئەندامێکی لێژنەی نەوت و وزە لە پەرلەمانی عراق ڕێگەکانی بە قاچاق بردنی نەوت لە شارەکە کەم دەکاتەوە. دیارە هەناردەکردنی نەوتی کەرکووک لە ڕێی بۆڕێ نەوتەکانە هەرێمی کوردستان یان بە شێوە ڕسمی و فەرمیەکان ئەمە دیسانەوە مەجالی تاریبکردنی نەوت لەم شارەکە مەکاتەوە ئەوە بۆ ئێمە دڵخۆشە. لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبرەوە بە ڕێژەیەکی بەرچاو بە قاچاق بردن و تاڵانکردنی نەوتی کەرکووک دەستی پێکردووە بە تایبەت ئەو گروپە چەکدارانەی کە لە شارەکەن شەوان لە ڕێگای تانکەرەوە نەوتی شارەکە دەگوازنەوە و بە قاچاق دەیفرۆشن. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.